نەخۆشخانەی گشتی کەلارە. لەم نەخۆشخانەیە و تەواوی ناوەندە تەندروستیە حکومیەکان و کۆگای بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی گەرمیانیش دەرمان و پێداویستی پزیشکی بەرەو نەمان دەچێت. سێ مانگە من تێم هەر تێم ئەیرە و ئەگەڕێنی دواوە خۆ دەزانی حەبی زەخت و ئەمانە نەخۆشیانە درێژخانە دایم گرانیشە. خەڵک لەکوێتی وەم بێمەعاشیوە بێهی نییە. یەکێکیان من خۆم مەعاشم نێ نەخۆشی درێژخایەنمێ پێشەش ئەمەلیاتم کردی. زۆرینەی ئەو نەخۆشانەی ڕوو لە نەخۆشخانەکان دەکەن بەبێ وەرگرتنی دەرمان و بەدەستی بەتاڵ دەگەڕێنەوە و ناچارن لە دەرمانخانە و نەخۆشخانە ئەهلیەکان دەرمان بکڕن. هەندێک خەڵکەیە یعنی ئیمکانەتی ئەوەی نییە بکە بڕوا لە عیادە سەردانی دکتۆر بکە کە دێتە خەستەخانەگەیش خەستەخانە هەندێک عیلاج و دەرمانی بۆ ئەنووسە کە ئەیوا بۆ سەیدەلەکە ئێژێ نییە بڕۆ لە بازار بیسێنە. ئەگەر ڕاتەکە بێ پیاوە احتیاجە من نایێ لە سەیدەلێ و عیادەکان وەدەگرێتەوە کەشتمانگەتین هیچی نییە و بۆ بەتاڵێ گەڕێن. لەگەڵ ئەوەی کەمتر لە سەدادەی دەرمان لە ناوەندە تەندروستیەکانی سنوورەکە داماوە بە وتەی بەرپرسانی تەندروستی ناوچەکەش هیچ بڕەبوجەیەکیان لە بەردەستدا نیە بۆ ئەوەی بتوانن خۆیان ڕاستەوخۆ دەرمان بکڕن. لە ئێستا توانی بڵێن سەدا دەکەمتر دەرمان لە ناو نەخۆشخانەکانی گەرمیاندا هەیە. نەخێر ئێمە هیچ بودجەیەکی ڕەسمی نیە تاوەکو بتوانین بە شێوەیەکی تەنفیزم باشر و ڕاستەوخۆ دەرمان بکڕین. بەنم دەرمانانە لە ڕێگای تەندەرینەوە بێت. ئەوەی من ئاگام لێوێ دوور و نزیک لە بەڕێبراتی گشتی تەندروستی گەرمیان بەشی گرێبەستەکان تەندەرات کراوە بۆ کۆمپانیەکان کە دەرمان بهێنن، بەڵام لەبەرەوەی کە بڕیارێکی ڕسمی نەهاتووە بە کتابی ڕسمی بە نووسراوی ڕسمی وا بزانم لیژنەی ئەخیری تەندەرەکە ڕاگیراوە. بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی گەرمیان خاوەنی 4 نەخۆشخانە و یەک بەشی نەخۆشخانەی تایبەت بە کۆرۆنا و 13 مەڵبەند و 52 بنکە و 4 سەنتەری تەندروستیە کە بەسەر قەزا و ناحیێ و گوندەکانی سنوورەکەدا دابەش بوون. شەرمین عەلی، KNN، کەلار.